کۆڵینەوە بێ هەندێک کاری لە کۆڵینەوە لەگەڵ کەساب کرێت تا ئەوەی بزانین تۆمەتباری حەقیقیە یا کەسی تری دەستی لەو تاوانە هەیە و لێکۆڵینەوەکانش لەو ڕووداوە بەردەوامە. ئەوە ئەو سێ ڕووداوی کوشتنە بوو کە بۆم باسکردن دیارە ئێمە جێدەستمان دیارە لەگەڵ بەهاوکاری هێزەکانی ئاسایشی سلێمانی ئەوەی کە تۆزێک نیگەرانی کردوین کە خراپگێڕانەوەی ڕووداوەکانە کە ئەو ڕووداوانە لە هەموو جیهان و لە وڵاتە دراوسێکان و لە شارەکانی تری شایە، بەڵام بەداخەوە هەندێک کەس بە جۆرێکی تر خوێندنەوەی بووکە ئەوەش کە دیارە زەرەر بە لێکۆڵینەوە و ڕەنگە ترس و دڵڕاوچێش لای خەڵک دروستکە. بەڵام ئێمە بەڵێن بە هاوڵاتیانی خۆمانەین کە هیچ ڕووداوێک شاراوە نییە و تۆمەتباری ڕووداوەکانیش دەزیرەکەین. نەهێشتنی تاوان کار و چالاکیەکانی نەهێشتنی تاوان و بنکەی پۆلیسی سەرچناکان بۆ ئەخوێنمەوە لە یەکی چوار تا چواردەی چوار کە 29 تۆمەتبار دەزیرکراون لەسەر ئەم تۆمەتبانی کە بۆتان نەخوێنمەوە. دەزیرکردنی چوار تۆمەتبار کە هەستاون بە فێڵکردن و هەڕەشەکردن لە هاوڵاتیان و بڕی 8800 دۆلاریان لە هاوڵاتیان وەرگرتووە لە ڕێی فێڵ و هەڕەشەوە. دیارە ئەمانە دانیان بە تاوانەکانیان ناوە و لەبەردەم دادوەر وتەکانیان پەسەند کراوە. تۆمەتبارێک هەستاوە بە دزینی جامی ئۆتۆمبیلی سەیارەیەک لە گەڕەکی ڕاپەڕین 14000 دۆلار و 5400000 دیناری تیا بۆ دزیوێتی. دیارە هێزەکانی پۆلیسی نێشتنی تاوان و بنکەی پۆلیسی سەرچناتوانیان ئەو تۆمەتبارە دەزیرکەن و دەست بەسەر ئەو بڕەپارێشە بگیرێ و بگەڕێنرێتەوە بۆ خاوەنەکانی. 5 تۆمەتبار هەستاون بە ساقکردنەوەی پارەی تەزدوی لە جۆری دۆلار کە 7000 دۆلاریان پێ بۆ ساقیکردنەوە لە ناو شاری سلێمانیە. دیارە هێزەکانی پۆلیسی نێشتنی تاوان توانیان ئەو کەسانە دەزگیر بکەن و بدرێن بە دادگا. دوو تۆمەتبار هەستاون بە وەرگرتنی پارە لە هاوڵاتیان بە فێڵ کە گوایە ئەمانە ئەتوانن خەڵک دابمەزێن لە دەستگاکانی حکومەت و ئەوانیش داویان ناوە بە تاوانەکەیان ناو لە بەردەم دادوەرا و بەندن بە بڕیاری دادوەر. 6 تۆمەتبار لە گەڕەکەکانی شاری سلێمانی هەستاون بە دزینی ماتۆرسکیل و لەناو بازاری شا دەستدرێژیان کردو سەرچەند ئافرەتێک کە بە مەبەستی کڕی نیشتومەک لەناو بازار ڕابوون. دوو تۆمەتبار هەستاون بە کێشانی مادەی هۆشبەر لەلایەن پۆلیسی نێشتنی تاوانەوە دەستگیرکراون و دراون بە ئاسایشی سلێمانی بەشی مادە هۆشبەرەکان. تۆمەتبارێک هەستاوە بە دزینی کێبڵی کارەبایی لە گەڕەکی کارزەوشک و دەست بەسەر کەلوپەلەکان و خۆشی بەندە و دانی بە تاوانەکەیان ناوە. دوو تۆمەتبار هەستاون بە دزینی مۆبایلی هاوڵاتیان و دوای ئەوەش خراپ بەکارهێنانی ئامێرەکە. دیارە لە ڕێی مۆبایلەکانەوە هەندێک کاری نەشاویان بەرامبەر کەسەکان کردووە. ئەو دوو تۆمەتبارە جیراون و دانێناوە بە تاوانەکانیانە. تۆمەتبارێک هەستاوە بە ساختەکردنی ساڵانە و بەڵگەنامەی ئۆتۆمبیل و ئارم و لەو بابەتانی کە بۆ ئۆتۆمبیل ئەکرێ دەست بەسەر ئەو کەرەستە و کەلوپەلانە جیراوە دانیناوە بە تاوانەکە. دیارە ئەمە بە هاوکاری هێزەکانی بنکەی پۆلیسی سەرچنا لەگەڵ نەهێشتنی تاوانە ئەم تۆمەتبارە دەستگیرکراوە و کۆمەڵێک کەرەستەی تەزویرکردنی پێ بووە. ئافرەتێک دەستگیرکراوە دوای ئەوەی کە لەناو بازار ڕابەخەڵکی وتو ئەم 10000م بۆ بکە بە 2500 بۆی کەسەکە پاکی دەربێنەجێنێ ئاری زۆری پێ کەمی پێیە. دواتر داوای ئەوەی لەگەڵ کردووە کە کاری نەشیاوی لەگەڵا بکە بەمەبەستی دزینی پارەی هاوڵاتیەکە دەستگیرکراوە. هەندێک بەڵگەنامەی پێ بووە کە لەگەڵ یا قسەمان کردووە زیاتر لە 100000 دۆلاری لای خەڵک داناوە بە قەرز کە ئیشیان بۆ پێوە کردووە. ئەو تۆمەتبارەش داهێناوە بە تاوانەکە و بەندە بە بڕیاری دادوەر. دەستگیرکردنی 3 تۆمەتبار بە نیاز بوون بەڵگەنامەی ساختە دروست بکەن. دیارە بەڵگەنامە ساختەکان بۆ دەستگاکان بەکاری بێنن ئەوانیش دەستگیرکراون و دانیان ناوە بە تاوانەکەیانە. تۆمەتبارێک دەستگیرکرا کە چەندین تاوانی دزینی لە دوکانەکانی ناو شاری سلێمانی و سوپەرمارکێتەکان ئەنجام داوە. دوو تۆمەتبار دەستگیرکراون کە هەستاون بە دزیکردن لە گەڕەکی چوارچرا لە شاری سلێمانی دیارە لە ماڵەکانە دزیان کردووە. دەستگیرکردنی دوو تۆمەتبار کە بڕی 15000 دۆلار شیرینیان لە هەولێر وێناوە دیارە لە کۆمپانیایەکە وێنانە بەمەبەستی فێڵکردن لە کۆمپانیاکە. دوای هاتنی فەرمانی دەستگیرکردن لەلایەن بنکەی پۆلیسی بەختیاریەوە دەست بەسەر موادەکان و هەردوو تۆمەتبارەکەشدا گیراوە و بەندن. دەستگیرکردنی تۆمەتبارێک لەلایەن بنکەی پۆلیسی بەختیاریەوە کە ئەم کەسە 2784 وێنەی ئافرەت لە مۆبایلەکەی بووە. دیارە دوای دەستکاریکردنی لە ڕێی چەند ئامێرێکی ترەوە وێنەکانی ناردۆتەوە بۆ ئافرەتان و داوای پارەی لێکردوون
اگر پارنین وێنەکانیان بە شێوەیەکی نەشیاو لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کاتەوە لەلایەن بنکەی پۆلیسی بەختیاریەوە گیراوە دەست بەسەر وێنانە شاگیراوە و کاری یاسایی لەگەڵ ئەنجام دراوە. لە میانی هەڵمەتەکانی پۆلیسی سلێمانی دەست بەسەر پێنج دەمانچە و کلاشکۆفێکا گیراوە. دەستگیرکردنی دو تۆمەتبار لەلایەن بنکەی پۆلیسی وارماوە لە سنووری قەزای سەید سایق کە ئەمانە تاوانی دزیان ئەنجامماوە. لە میانی لێکۆڵینەوەکانە دانیان بە دزینی چوار شوێنداوە کە وتەکانیان لەلایەن دادوەرە و پەسەند کراوە. بەشی پۆلیسی فریاکەوتن کە بەڕاستی ماندوون و هێزێکی چالاکن 120 حاڵەتی بەهاناوەچوونی هاوڵاتیان هەبووە، لەوانە 23 کێشەی خێزانی تیابووە، 9 حاڵەتی ڕووداوی هاتووچۆ تۆمارکراوە. دەستگیرکردنی یەک تەقەکەر و دەستبەسەرکردنی یەک چەکی جۆری دەمانچە، 12 ئۆتۆمبیل لەلایەن هێزەکانی پۆلیسی فریاکەوتنەوە دەستیان بەسەردا گیراوە کە بێبنەما بوون و فەرمانی دەستبەسەرگرتنیان هەبووە. هێزی تایبەتی بارگا لە ماوەی کە بۆم باسکردن یەکی چوار تا 15 چوار دەستیان گرتووە بەسەر 9 دەمانچە و 6 شانە و 50 فیشەک، دوو چەکی کلاشینکۆف کە بە هاوڵاتیان بوون، پەردەی جامڕەش کە قەدەغە 350 پەردەی جامڕەشیان لێ کردوتەوە، لەزگەی جام دیاراوی شاری سیارێ 78 لەزگەی جامڕەشیشیان لێ کردوتەوە. سوپاسدانەکەم ئەگەر پرسیارێکتان فەرمووە. بله برای تماشاوانان اوادیدی کنگره روشنماوانی سرکفت احمد پیدار پولیس باجر سلیمانی بود.